رای دەگێنن ڕزگاریکردنی کۆبانێ ئەوەی دوو پات کردوتەوە کە یەک ڕێزی کوردان زامنی سەرکەوتنەکانە دانیشتوانی قەزاکەش وێڕای خۆشحاڵیان بەو سەرکەوتنانە سوپاسی هێزەکانی پێشمەرگە و هەپەگەیان کرد کە گیان لەسەردەستانە بەو پەڕی قارەمانیەتیەوە بەرگری لە خاکی کوردستان دەکەن و ڕێگە بە تیرۆشتان نادەن بیری ژەهراویان لە کوردستان پەیڕۆ بکەن. ئازادکردنی شاری کۆبانێ ئەوەی سەلماند یەک ڕیزی گەلی کورد زامنی سەرکەوتنی کوردانە لە جەنگی دژ بە داعش. هێزەکانی پێشمەرگە و گەریلا لە داقوق خۆشحاڵی خۆیان بە ڕزگارکردنی شاری کۆبانی دەربڕی و بە سنبلی بەرخودان و بەرگری وەسف دەکەن و ڕایان دەگێنن. ئەوان لە یەک سەنگەردا پێکەوە شەڕی داعش دەکەن و ئاماژەش بەوە دەکەن یەک ڕیزی هێزە کوردستانەکان هەموو ئاوات و ئامانجەکانمان بەدی دێنێت. دەستخۆشی خۆم ئاراستەی هەموو برا پێشمەرگەکان و شەرەبانانی سنووری کۆبانی دەکەم کە توانیان ئەم سەرکەوتنە گەورەیە بەدەست بێنن بە پشتیوانی هاوپەیمانی نێودەوڵەتی و بە پشتیوانی هێزەکانی پشتیوانی خۆمان کە دیارە ئەمە کارێکی تەنسیقی هاوبەشی ڕێکخراو توانیان ئەم سەرکەوتنە گەورەیە لە فترەیەکی کەمە بەدەست بێنن. ئەمەشەوە ئاگەیەنێ گەر یەک گرتووی و یەک ڕیزی هێزەکانی پێشمەرگە و هەموو لایەنە کوردیەکان بێکەوە لە سەنگەرەکانە چۆن ئێستا ئاوێتە بووین کە هەر دوژمنێک بێ بیر لەوە بکاتەوە ئازاری خەڵکی وڵاتەکەمان بدات یاخود سنوورەکانمان بزێنێ ئەتوانین بە یەکگرتووی و بە یەک ڕیزی تێژیان بشکێنین. ئێمە وەکو پێشمەرگە لە داقوقین پیرۆزبایی و دەستخۆشی لە پێشمەرگەکان و پەکەکە لە کۆبانی دەکەین. پێ خۆشحاڵ بووین بۆ سەرکەوتنە. ئێمەش هەردەم ئامادەین لە پێناوی خاکی کورد و کوردستانە خۆمان بەخت بکەین. پیرۆزبایی لە هەموو پێشمەرگەکان کە لە کۆبانین دەجەنگێن و پیرۆزبایی لە هەموو پێشمەرگە و یەپەگە و یەپەژا هەکەین کە توانیان کۆبانی ڕزگار بکەن. دەستخۆشی لە برا پێشمەرگەکان و خوشکە پێشمەرگەکانمان کە لە کۆبانیان ڕزگار کردووە و بەشدار بوون لە شەڕەدا. ئێمەش لێرە پاڵپشتی خۆمانیان پێڕاگەیەنین. بەرخودانش هەر لایەک دەزانێت هەر کەسێکیش دەزانێت لە بەرامبەر ئەو ڕێکخستنە تیرۆریستانە کە لە کەسایەتی داعشدا کۆبتەوە هەم خەڵکی ڕۆژاوا هەم خەڵکی کۆبانی هەم گەریلەکانی یەپەگە یەپەژا و هەمووە هەروەها هێزی پێشمەرگەش بە کۆکاریەک چوون بۆ بدرێ بەرخۆدانێکی بێهەمپا بەرخۆدانێکی دژواریان بەڕێوە برد. ئەنجامی ئەو بەرخۆدانەش بە سەرکەوتنی کۆبانی بەدوایی هات. سەرکەوتنی کۆبانیش سەرکەوتنی هەموو کوردستانە. ئەمەکی گەریلاین هەپەگێ لە ئێستا داقوق جیهدیگرن لە گوندە زاقر گەل پێشمەرگە وەکدی لە ئەو سوریە کو چار مانگێدا دەرباز بووین لە کۆبانی لە هەمە ڕۆژاوای کوردستانی کە لە هاکی بەرخۆدانە هات ئاواکردن و پیرۆزیەکی زاف مازن بوو ژمارە ئەو سەرکەوتنە کۆبانی و بەهێز ژمارەگرت. سەرەڕای دەربڕینی خۆشحاڵی خۆیان دانیشتوانی قەزای داقوق هیواخوازن چۆن شەرەبانان و پێشمەرگە بە یەک ڕیزی و یەک هەڵوێستی کۆبانیان ڕزگار کرد گوندەکانی دەوروبەری داقوقیش لە تیرۆرستانی داعش پاک بکەنەوە و دووپاچی دەکەنەوە ئەوان لە سایەی هێزەکانی پێشمەرگە بە ئازادی دەژێن. زۆر زۆر پێخۆشحاڵین بەوەی شاری کۆبانی ڕزگار کردیا. زۆر زۆر سوپاسی هێزی پێشمەرگە و قوواتی پەکەکە دەکەین. ئێمەکۆ هاوڵاتیە داواکارین بەشە دەوروپەر و شاری داقوقیش ڕزگار کرێ لەم تیرۆرستانە. ئێمە وەسای پێشمەرگە و لەم شارەوە دڵخۆشین و جێگیرین و بەڵێ ئێمەکو خەڵکو داقوق زۆر خۆشحاڵی خۆمان پیشانە دەین ڕزگارکردنی شاری کۆبانی و هەروەها سوپاسی پێشمەرگە و شەربانانەکەین کە ڕۆلی گرنگیان گێڕا لە ڕزگارنی کۆبانی کە لە ماوە درو درێژەیە بەرەنگاریەکی زۆر بێوانیان کرد. هەروەها داواکاری لە پێشمەرگە و شەربانان و براپەکەکانمان ئەم ناوچەی ئێمەش وەکو کۆبانی ڕزگار بکەن. ڕەبانانی یەپەکە و هەروەها پێشمەرگە بەدەچێننە لە شاری کۆبانی هیوادارم چۆن ئەوە توانیان کۆبانی ڕزگارکردن ڕۆژێک پیش بێت ئەم ڕزگارکردنە سەرتاسەری ناوچەکانی ژێر کوردستان بێت. لە ماوەی چوار مانگی خۆراگری و بەرخودانی هێزەکانی یەبەکە و یەبەژە و هێزەکانی پێشمەرگە توانیان شاری کۆبانی ڕزگار کەن و ئەمەش ئەوە ئەسەلمێنێت کە یەک ڕیزی گەلی کورد ئەتوانێت هەموو خەونەکان بەدی بێنێت و سەرکەوتنی گەورە دژی داعش تۆمار بکات و سەرجەم خاکی کوردستان پاک بکاتەوە. محەممەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک.
قزای داقوق چینو توجه جدی کنی قضای کفری سرکوتنی برخودانی کوبانه و آزاد کردن شرکا لان شروانان با پشتیبانی هزکانی پیشمرگو هاو پیمان